بۆ چیا دیمەنی ڕوخساری تۆم بێ تاجی شاهیم بۆ چیا. کوردستان گەر تۆ نەبی گیان و ژینم بۆ چیا دیمەنی ڕوخساری تۆم بێ تاجی شاهیم بۆ چیا. کوردستان گەر تۆ نەبی هۆی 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 تەیرەکم بێ ئاسمان هۆی هۆی هۆی. کوردستان گەر تۆ نەبی هۆی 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 تەیرەکم بێ ئاسمان هۆی هۆی هۆی. کوردستان گەر دۆغ و بارت سورمە بۆ چاوانمە دەرک و داڵی شاخەکانت سۆسن و ڕێهانمە هۆی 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 بریندارم هۆی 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 بریندارم هۆی بریندارم هۆی بریندارم هۆی بریندارم هۆی بریندارم. کوردستان گەر تۆ نەبی گیان و ژینم بۆ چیا دیمەنی ڕوخساری تۆم بێ تاجی شاهیم بۆ چیا. کوردستان گەر تۆ نەبی گیان و ژینم بۆ چیا دیمەنی ڕوخساری تۆم بێ تاجی شاهیم بۆ چیا. کوردستان گەر تۆ نەبی هۆی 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 تەیرەکم بێ ئاسمان هۆی هۆی هۆی. کوردستان گەر تۆ نەبی هۆی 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 تەیرەکم بێ ئاسمان هۆی هۆی هۆی. کوردستانی خاکی زێڕین قیبلەگاهی عاشقان دەنگی شمشاڵی جوانت ئاواتی عیشق و ژیان هۆی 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 بریندارم هۆی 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 بریندارم هۆی بریندارم هۆی بریندارم هۆی بریندارم هۆی بریندارم کوردستان گەر تۆ نەبی. هون هەر هەبن سەعات خۆش. دەنگ خۆش بن. بێگا ژیە مە بەرێ خۆ بدەن ژوریێن خوێ بێکا ئەو دەربارەوە دە چ دفکرن پێشی مامۆستا عەدنان. دەنگتان خۆش بێت. زۆر سپاس. ئەم گۆرانیە زۆر تایبەتە زۆر خۆشە گۆرانیەکە کە لە ڕۆژهەڵات چەندین جار لە چەندین گروپ وتویانەتەوە بەڵام گۆرانی هونەرمەندی خۆشەویست کاکە بەهجەت یەحیایە ئەو زۆر بە دڵ بە ڕۆح وتویەتی گرینگ ئەوەیە کاتێک هونەرمەندێک گۆرانی ئەڵێت لەسەر stage بەرامبەر جەماوەر ئەوەستێت زۆر زۆر گرینگە تەنها وشە دەرنەبڕێ وشە دەربڕین ئاسانە بەڵام ئەوەی کە گرینگە چەندێک تۆ ئەتوانیت لە دڵەوە گۆرانی بڵێیت کاتێ لە دڵەوە گۆرانی ئەڵێیت دڵ ئەپێچێ ئاگاتان لەوە بێ کاتێکی تر ئەگەر گۆرانیتان وتەوە لە دڵەوە گۆرانی بڵێن دەستان خۆش بێ. زۆر سپاس مامۆستا. سپاس کانی خان وەز دخوازم پرسێکێ ژی بکەم گەلۆ سۆرانیە ڕۆزە چاوای. زۆر باش بوو من هەمووی تێگەیشتم بەڕاستی ئافەرین. زۆر سپاس. سەعات خۆش. هەڵبژاردنی گۆرانیەکەتان زۆر خۆش بوو بەڵام قسە بۆ قسەکەی کاک ئەندان کاتێ ئینسان لە دڵەوە گۆرانی ئەڵێ دڵە پێکێ زۆر ڕاستە بەڵام ئەبێ هەموو شتێ لە خزمەتی دەنگا بێت من هەستمە کرد کە دەنگەکەی ئێوە زۆر نزم بوو بۆیە کە نەتانەتوانی تەواو هەستی خۆتان دەربخەن هیوادارم بۆ سبەینێ بتوانن کاری خۆتان بە باشی بکەن سەرکەوتوو بن. زۆر سپاس. مامۆستا نیزامەدین. بەلێ مە جارێک دیسا دیت ڕۆزایا مە بەراستی ژی موزیسیەنەکی گەلەک گەلەک باشە و دکارە. زاراوایên cuda cuda Kurdî bistire û îro jî bi rastî jî aferin gelek xweş bû. زۆر سپاس Her bijî. مامۆستا زۆر سپاس. مالی ava. Serkeftin ji we re. Gelekê spas dikin ji bo bersivên hewê jî û riya we her vekirî be. Malî ava. زۆر Gelek سپاس. Gelek spas. Serkewtû bin.